خەفەت فەرموو کە خۆشە چین و ماوچین کە ناوچین لێرە خۆشە چینی ماوچین برۆت هەر چین و پەرچەم چین لەسەر چین ئەمەندە چینە قوربان پێم بڵێن چین شکافێکە کەڵافەی ناوفی زولفت دەڕێژێ میشک و عەمبەر لێرە تاوچین لەسەر بەرگی گوڵێکی باوی حوسنت هەزار گوڵچینی بێبەرگ و نەواوچین ئەتۆ میهری و مەهڕوویان ستاڕەن لە خزمەت شەوقی تۆدا شەو چراوچین هەموو زەڕاوتی میهری ڕووتە باوقین خودامان بۆ بەقایە لێرە لاوچین بڵێ نالی بە ئەربابی وەفابێن هەموو موحتاجی خاک و بێڵ و هاوچین